بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، شەوێکی دیکەی مۆندیالە و هەڵبژاردەی پرتوگال درەوشایەوە بەرامبەر هەڵبژاردەی ئۆزبەگستان، کە زۆرێک پێیان وایە یاریەکە ئاسان بوو بۆی هەڵبژاردەی پرتوگال توانیوێتی بۆ ئەنجامە گەورەیە بەرێتەوە و ڕۆناڵدۆش توانی دوو گۆڵ تۆمار بکا. و کات کەمێک پێش ئێستا یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئینگڵتەرا غانا کۆتایی پێهات. غانا هاوشێوەی یاریەکەی پەنەما کە گۆڵێکی تۆمار کرد لەو یاریە و دوایی پاشەکشەی کرد و بەرگریەکی ناوچەیی ناخۆشی کرد، ئەمشەو هات خاڵێ لە ئینگڵتەرا وەرگری و ئامانجەکەی پێکا و خاڵێکی وەرگرت و بەڵام لە یاریکی بێتام، لە یاریکی تاکلایەنە هەڵبژاردەی ئینگڵتەرا نەیتوانی درێژە بە برنەوەکانی بدا پاش ئەوەی لە یاریەکەم بەرامبەر کرواتیا ئاستێکی نایابی پێشکەش کرد. لەگەڵ میر و محەممەد شرۆڤەی ئەو یاریانەی ئەم شەوەکەین. میرە گیان بەخێر بێی. حەمە گیان تۆش بەخێر بێی. حەمە گیان، یاری نێوان پرتوگال و ئۆزبەگستان، من هەمیشە نازانم قسەیەکەم ئەڵێم لە پاڵەوانتەکانە یاری یەکەم نابێ بە هیچ شێوەیەک ڕەخنە لە ئاستی تیپ بگرین یاخود هەڵسەنگاندنێکی گشتگیر بۆ ئاستی تیپ بکەین لە یاری یەکەمە. ئەمەوێت جواب بمەیتەوە ئایا ئەم قسەیە ڕاستە کە یاری یەکەم پێوەر نییە بۆ ئاستی هەڵبژاردەکان؟ و دووەمیش یانی هەڵبژاردەی ئەمە باشی و ئینسجامی هەڵبژاردەی پرتوگال بوو یاخود ئەوە خراپی هەڵبژاردەی ئۆزبەگستان بوو کە هەڵبژاردەی پرتوگال بۆ ئەنجامە گەورەیە توانی بردنەوە تۆمار بکات؟ بەڵێ، بە ناوی خوا. هەموو قسەکانی تۆ ڕاست بوو، بەڵام خۆی بابەتەکە لە چییە؟ کاتێک بەشداری پاڵەوانتی مۆندیالەکەی بێ بە قۆناغ بە قۆناغ هەنگاو هەڵگری، نابێ هەموو هێز و توانای خۆ لە یەکەم یاریا پێشکەشی یا لە دووەم یاریا لە سێیەم یاریا. لە قۆناغی کۆمەڵەکان تۆ بۆ گەشتن بە قۆناغی داهاتوو ئیشەکەی و گرنگیشە هەوڵبەی لەوەی بە یەکەمی گروپەکەت بگەیتە قۆناغی داهاتوو، ئەمە خاڵی یەکەمە. بەڵام کاتێ دەگاتە قۆناغەکانی داهاتووتر تۆ هەموو بەرپرسیارێتی و هەموو جهود و هەموو توانای خۆت هەڵدە یانی ڕێک دەکەیتەوە و دەبێ ئامادەبی و دەبێ تەواوی تاقیکردنەوەکانت بینیبێ. بۆیە یاری یەکەم گرنگە بۆی تیپ بە تەحەفوزێکی باشەوە بەشداری بکا، بەڵام گرنگ نییە بۆ کۆتایی پاڵەوانێتیەکەی تۆ، گرنگ نییە بۆ هەڵسەنگاندنی کۆتایی تۆ. بۆیە جارێکی تر ئێمە من دایم بە پەلە نەکردن، من زۆر کات پێم ئەڵێن، ئەڵێن بۆ نمونە تۆ زوو بڕیار نایەی، یا بۆ نموونە نە بە دیوی لە قسەکان ئەڵێ ناوێری قەرار بەی، قەزیە نەوێران نییە، قەزیە تێگەیشتنمە بۆ تۆپی پێ، یانی شتەکە بابەتی نەوێران نییە، بە نەوێران بێ بڕوا ناکەم، یانی ئەو جورئەتە من ئەتوانم هەموو شتێ بڵێم بۆی کێ، بۆ نموونە ئەمڕۆ من پێش یارێکە قسەم لەسەرەوە کردووە کە ئەم یاریە پرتوگال بە یاری باشە بێ، ئەمە خاڵە گرنگەکەیە، نەک بۆ خاڵە لاوازەکانی خۆی دەرەخا، بە تایبەتی دوای پێکهاتەی فەرمیم بینی. بۆیە ئەوەی گرنگ بوو بۆ پرتوگال کاردانەوە بوو لە شێوازی یاریکردن. من گرنگ نییە لام پێنج گۆڵەکە، بە هیچ جۆرێک گرنگ لام نییە. ئەوە گرنگە لام کە لە خولەکی یەکەمەوە پرتوگال گۆڕانکاری کردبوو لە شوێنی یاریەکەی. ئەوە گرنگە لام کە مارتینێز هەڵەی یاری پێشووی قبوڵ کرد لەوەی کە بەرناردۆ سیلڤا سەرەکی بوو تیپەکەی کوشتبوو. لەگەڵ میرا دوای یاری پرتوگال یاری یەکەم باسم لەوە کرد، لەگەڵ میریشا باسمان کرد، وتم ئەو دوو دڵە بەرگری کە پرتوگال یاری پێکرد دوو دڵی بەرگری لێکتێنەگەیشتوو بوون کە وایان کردبوو یاریزانەکانی دیکە نەتوانن دەرکەون. ئەمڕۆ بە تەنها ڕۆبن دیاش کە بەشداری کردووە، بۆ سفاتی ڕۆبن دیاز بە جۆرێکە دێتەوانێ ڕۆڵی یاریزانی ئیرتیکازی جێگێڕێ، تەنها دڵە بەرگرییەکە ناکا. ئەمە واکا چی بکا؟ ڤیتینا و نیڤێش زیاتر سەرکەون. و ئەوەشی کە تایبەتمەندی وەڵام بوو لای من گرنگ بوو، ئەو یەکگرتوویە بوو کە پرتوگال نیشانییا و وەڵامی سەرجەم ئەو دەنگۆیانە بوو و کاردانەوەی ئەو کاردانەوانەی کە باس لەوە کرا. خۆی موشکیلە زانی لە چیایە؟ کاتێک تیپێک باس لە کێشەکانی تیپەکەی خۆی ئەکا زۆر زۆر ئاساییە، تۆ کێشەکان و چارەسەرەکەی، بەڵام کاتێک نەیارەکانی یەن قسەی لەسەرەکەن و باسی لەسەرەکەن ئەمە کێشەیە. ئەوەی کە لای من گرنگ بوو یەک شت بوو، ئێمە زۆر کات قسەی شیکەرەوەکان بە هەند وەرەگرین، لە تێری هێنریە، لە زڵاتانی ئیبراهیمۆڤیجە، لە کێیە، لە کێیە، لە کێیە. من بۆ هەموو جیانەوەی گوێی لێمانە و ئەوەشی دوایی ئەمان بینێتەوە ڤیدیۆکە ئەبینێتەوە. هێنری لە یاری ڕابردوو ڕەخنەی لە کریستیانۆ ڕۆناڵدۆ گرت. ئەم یاریە هاو ستایشی کرد. ئەمەوێ دووڕوویی دەرخەم، دووڕوویی. بۆ؟ بڕۆ سەیری کاردانەوەی هێنری کە لە کاتێکا کە ڕۆناڵدۆ گۆڵەکە. بڕۆن سەیری کاردانەوەکەی هێنری کەن بزانن چۆن ڕەفتارەکە. لەبەرئەوە مەرج نییە ئەو کەسەی کە قسە لەسەر تۆپی پێیەکە بەش بە شێوەیەکی زانستی قسە لەسەر تۆپی پێ، نەخێر حەز و خولیایەک لە دڵیا هەیە لەو حەز و خولیایەوە قسەی لەگەڵ ئەکا. ئەگنا ئەگەر بێتە قەزیە قەزیەیەک کە تۆ باس لەوە بکەی کە یاری کۆمەڵەکان کێ و کێ قورس بوو و تاقیکردنەوەکان کێ و کێ قورسە، من ئەتوانم پێ بڵێم بە ڕووی بەراوردکاری هەڵبژاردەکان. یاری بەڕازیل و مەغریب یاریێکی قورس بوو. یاریەکانی تر هەموو هەڵبژاردەکان ئەگەر بەراوردیان کەی بە یەک هیچیان هەڵبژاردەکان کۆنگۆش بەراورد کەی بە پرتوگال مستەوای پرتوگالی نییە. بەڵام پرتوگال خۆی خراپ بووە. ئینگلتەرا بە کرواتیا بەراورد کە ئینگلتەرا نیەتی، فەڕەنسا بەراورد کە بە سەنیگال نیەتی. هەموو تیپەکان لەوانی دیکە باشترن. ئەرجەنتین بەراورد کە بە جەزائیر نێوانیان زەوی و ئاسمانە. بە ئوردن، بە هەموو تیپێ، قۆناغی کۆمەڵەکان بەم جۆرەیە کەمن ئەو ڕووبەڕووبوونەوە قورسانەی کە لە قۆناغی کۆمەڵەکانا بێگومان، بێگومان وایە. بۆیە پرتوگال نمایشێکی جوانی کرد، کۆمەڵێ وەڵامی زۆر زۆر گرنگی یایەوانێ باش. و دواتر من ئەوەی کە گرنگە بۆ ڕۆناڵدۆ گۆڵکردنەکەی خۆی بوو بۆ خودی خۆی گرنگە. ئەگینا خۆی ئەوەی گرنگ بوو بەس محەمەد تۆمارکردنی ئەو پێنج گۆڵەی پرتوگال و یاریکردنە باشەکەی پرتوگال بوو. بەدەر لەو دوو گۆڵە ئێستا ئەچمە لای میر بەدەر لە ئەو دوو گۆڵە کریستیانۆ ڕۆناڵدۆ بێ تۆپیش باش ئەجوڵا ئەمشەو یانی یەکێک بوو لەو یاریزانانەی کە بە بێ تۆپیش وەڵا لەگەڵ میرا من پێش یارەکە باسی ئەوەم کرد لەبەری مناقەشەیەکمان سەر دروست بوو وتم کاتێک خراپی لەسەر ڕۆناڵدۆ حسێبەکەی بۆ نمونە یەکێک لەو مەنزۆ لەو کاتی کە تینهاگ ڕەخنەی لە ڕۆناڵدۆ کرد وتی ڕۆناڵدۆ pressing ی تیپەکەم تێکەیە بەس ئەمشەو زۆرترین pressing ی کرد ڕۆناڵدۆ. بێگومان. سەر pressing لەسەر دیفاع، pressing لەسەر گۆڵپارێز. و ئەوەی کە گرنگە بۆ خۆی کۆی گشتی پرتوگال یانی من حەزەکەم ئاراستەی قسەکە بەوە بێ ئەوەی گرنگە لەبارەی پرتوگالەوە گرنگە ئەوەی کە لەبارەی ڕۆناڵدۆ قسەکە ئەمە بۆ تاکە و بۆ هاندەری تۆپی پێ ئەمە بۆ خۆی گرنگ ئەمە بابەتێکی ترە بەس ئەوەی گرنگە من ئێستەشی لەسەر بێ لە ئەرجەنتینە من ستایشی ئەرجەنتینم نەکردووە تا ئێستا بەس ستایشی خودی میسیم کردووە. بەس خودی میسی بۆ؟ لەبەرئەوەی لە ئەرجەنتینا میسی perfect یانی جوانتر پێ بڵێم درۆیە میسی درۆیە لەم مۆندیالە بەس ما باقی ئەرجەنتین مەنزومەی ئەرجەنتین باش نییە من دوو یاری ئەرجەنتینە بینم تهدیفێکم نەبینەوە غێری میسی ڕۆڵی کاریگەری بێ شوتێکی مەترسیدارم نەبینەوە غێری مەدە بەڵام بە پێچوانەوە لە پرتوگالا باشی هەیە لەبەرئەوەی یاری پێشوو ڕۆناڵدۆش گۆڵی نەکردو نیڤێش گۆڵی کردووە ئەم یاری ڕۆناڵدۆ دەستپێکی کردووە هاوڕێکانی دیکەشیان گۆڵیان کردووە ئەمە باشی تیپە. باش میرە گیان محەممەد کۆمەڵە قسەی باشی کرد لەسەر پرتوگال هەڵبژاردەی پرتوگال بەوە دەست پێ یەکەم یانی ئێستا من خۆم یەکێ بووم دوای محەممەد حەزەکەم من هەڵە بووم ڕەخنە بڵێ گۆران تۆش هەڵە بووی من بۆ خۆم لە دوای یاری یەکەم باسم لەوە کردم تەبعەن من هەمیشە لەگەڵ بانگێشتکردنی ڕۆناڵدۆیا بووم بۆ پێکهاتەی هەڵبژاردەی چونکە من پێم وایە مێژووی پرتوگال لە ڕۆناڵدۆوە دەست پێ پێش ڕۆناڵدۆ مێژووی پرتوگال مێژوویەکی هیچ بووە خراپ بووە لە ڕووی نازناو ئەوە من خۆم لەگەڵ ئەوەیا بووم کریستیانۆ ڕۆناڵدۆ لانی کەم یعنی لەو یاریەی کۆنگۆی دیموکرات ها خولەکی 75 بۆ نە گۆڕانکاری پێ بکرایە تر نازانم دوایی محەممەد ئەگەر جواب باتەوە بڵێ هەڵەی لەوەیە یان نا ینی خۆم دوایەوە باسی ئەوم کرد کە وتومە کاکە هیلاکە 65 70 خولەک یاری پێ بکە و دوایی بێنەرە دەرەوە تەمان ئەم شەویش ڕۆناڵدۆ بۆیە نایە دەرەوە پێم وایە لەبەرەوەی پێی خۆش بوو مارتینێز گۆڵی سێم و هاتریکیش تۆمار کە. بوونی ڕۆناڵدۆ لە 90 خولەکە ئەمە پرسیارێکە بۆ تۆ بۆ 90 خولەکی یاری گرینگە بۆ هەڵبژاردەی پرتوگال یاخود پێویستە بۆ نە ڕۆناڵدۆ 70 خولەک یاری بکە؟ بەڵێ سەرەتا بە ناوی خوا سوپاس بۆ تۆ کاک گۆران. کاک گۆران خۆی شتێک هەیە لێرە باسی کەین من هەر لەم بەرنامەیە و لەم ستۆدیۆیە لە چەند بەرنامەی پێشترا ئاماژەم بە شتێ لەگەڵ محەممەد وتم ڕۆناڵدۆ یاری یەکەم بە ئاستێکی باشەوە دەرنەکەوت هاوڕا بووین لەگەڵ محەممەدا لەسەر چی لەسەر ئەوەی کە کەمترین هەلی گۆڵی بۆ دروستکراوە بۆ ئەم یاریزانە باشە بەڵام وتمان چی وتمان بەرگریکارانی کۆنگۆش کاین بوون یانی ئەوە چڕ بوون ڕێکخراون باشە بەڵام کەمترین هەلی گۆڵەکان دروستەکرا بۆ ڕۆناڵدۆ وتمان چی وتمان ئەگەر بێت و یاری داهاتوو و دوو یاری داهاتووتر هەلی گۆڵ بۆ ڕۆناڵدۆ دروست بکرێت بەڵام ڕۆناڵدۆ نەتوانێت ئەم هەلە بقۆزێتەوە ئەوە ئەبێ مارتینێز هەڵوێستە بەرامبەر ڕۆناڵدۆ وەربگرێ بەڵام ڕاستەوخۆ دوای یاری کۆنگۆ سەرجەم پردوگال ڕێکخرایەوە. کێ بەرپرسە لێی؟ مارتینێز. بە چ شێوازێک بەرپرسە لێی؟ لەبەر ئەوەی زانی پێکهاتەی بەرامبەر کۆنگۆ لە سەرەتاوە پێکهاتەیەکی تەندروست نەبوو. بۆچی تەندروست نەبوو؟ من هەر پێشتریش لەگەڵ محەمەدا باسم کرد، جواو فلیکس لەگەڵ ڕۆناڵدۆیە هەردووکیان لە نەسڕن. باش لێک تێگەیشتوون ئەزانن چۆنە تەنانەت من لەو باوەڕام ئەگەر فلێکس سەیری ڕۆناڵدۆش نەکا زانێ لە کوێ ئەوەستێ ئێ تۆ بۆ لە سەرەتاوە یاری بە فلێکس ناکەی ئامادەیە یاریزانێکی مەهاریە زۆرێک لە سیفاتەکانی تیا و گونجاویشە لەگەڵ پێکهاتەی پردوگالە ئەمشەو بینیمان فلێکس لە هەڵبژاردەی پرتوگال سەرەکی بوو ئاستێکی باشی هەبوو بەدەر لەمە ڕێکخراوی یاریزانانی پردوگال لە یاری ئەمشەوە دیارە لە دوای یاری کۆنگۆ کاری لەسەر کراوە. لێکتێگەشتنی برۆنۆ ڕۆناڵدۆ بەیەکەوە دیارە کاری لەسەر کراوە لە ڕاهێنەرەکان ئامادەکاری بۆ کراوە ئەمە بەنسبەت پردوگالەوە. بەڵام بێین باسی خودی ڕۆناڵدۆ بکەین ڕۆناڵدۆ زۆر باشە 90 دەقە یاری کا کاتێک کە گۆڵ تۆمار بکات بۆ لەبەری ئەم یاریزانە وایە کە گۆڵ ئەکات ڕۆحیەتەکە زیاتر زاڵە بێ بەسەریا تۆ دیقەت بە گۆڵی یەکەمی کرد ئەمشەو یانی ئەوت هەرزەیەکی. 18 ساڵی یەکەم گۆڵ و دووەم گۆڵێتی گۆڵەکە. وایە؟ یعنی ئەمە بۆ ئەم یاریزانە زۆر زۆرە تۆ لە تەمەنی 41 ساڵیە 970 گۆڵی ئاخر ئێستا ئێمە سەرەوە 970 گۆڵ بەرەو سەرەوە کورتە پێم وابێ 75 بەرەو سەرەوە کورتە. تۆ کە گۆڵێک ئەکەی ئایا ئەمە کاردانەوەیە بۆ ئەو یاریەی کە لە یاری ڕابردووە پێشکەشت نەکرد ئەو فشارە ئیعلامیەیە لەسەر لە چەند کەسایەتیی گەورە قسەو لەسەر ئەکەن یاخود با بڵێین خۆت هەر بەم شێوازە ڕاهاتوویت ئەمە لایەنێک لایەنێکی تر ئەگەر بێت و ڕۆناڵدۆ بەرامبەر هەڵبژاردەیەکی بەهێز یاری بکات و نەتوانێت ئەو هەلانەی کە بۆ دروستەکرێت گۆڵ تۆمار بکات تا دەقەی 70 تا دەقەی 75 ناکرێت لە ئێستەوە بڕیار بەین بڵێن ڕۆناڵدۆ ئەبێت لەم پێکهاتەیە بهێنرێتە دەرەوە لەبەرئەوەی مارتینێز خۆی وتی چی؟ وتی ئێمە کاتێک پێویستمان بە گۆڵە چۆن گۆڵکاری هەڵبژاردەکەمان ئەهێنینە دەرەوە ئەو یاریزانە ئەهێنینە دەرەوە کە گۆڵمان بۆ تۆمار ئەکات بەڵام هەندێ یاری تۆ دیقەت بکە گۆران لە ڕۆناڵدۆیا پێوەی دیارە لە سەرەتاوە کە ئەم یاریزانە کەوتە سەر عەساب و کەوتە ژێر فشاری هاندەر و تیپی بەرامبەرەوە ئەوە یەعنی ئەگەری زۆرە لە سەیا 60 سەیا 70 ئەم یاریزانە ئاستی خۆی پێشکەش نەکا و هەنێ جاریش ئەبێتە کێشەی سەرەکی تیپەکەی لەم کاتانەیا ئەتوانی دەستی بۆ بەری و شتێکی ئاساییشە لەبەر ئەوەی ڕاستە مێژووی پردوگال یەعنی ڕۆناڵدۆ پردوگال لەگەڵ ڕۆناڵدۆیا شتێکە پێش ڕۆناڵدۆ شتێکی تر بووە لەم کاتانە تۆ مەساڵحی هەڵبژاردەکە لە پێش خودی یاریزانێکەوە دانێیت ئەگەر ڕاهێنەرێکی تەواو بەجورئەت بی تۆ دەست ئەبی بۆ ڕۆناڵدۆ ئەیهێنیتە دەرەوە و باوەڕم وایە بەم دەست لێدانەی ڕۆناڵدۆ ئەگەر ئەو یاریزانەی جێگرەوەی یان دوای گۆڕانکاریەکەی ڕۆناڵدۆ گۆڵ تۆمار بکرێ خودی ڕۆناڵدۆ خۆشی پێی خۆشە بەڵام تۆ مانای نییە تۆ لە یاریەکە ڕۆناڵدۆ دوو هەل سێ هەلی بۆ دروست ئەکرێ گۆڵێک تۆمارەکە assist ێکا تۆ لە دەقەی 75 ەوە بیهێنیتە دەرەوە لە کاتێکا تۆ پێویستە بە گۆڵە بۆیە من ئەمەوێ بڵێم ئەمەوێ بڵێم گۆران جان پردوگال ئەمشەو زۆر باش گەڕایەوە ئەم کاردانەوەی پردوگال ئەگەر بەرامبەر هەڵ هەڵبژاردەیەکیش بێ ئۆزبەکستان یاریی باشی نەکرد هەڵبژاردەیەکی ئەوەنەش بەهێز نییە نەخێر. بەڵام تۆ پێ تۆمارکردنی پێنج گۆڵ بەڕاستی ئەمەش ئاسان نییە بۆ محەمەد جان. بەهێز نییە کاکە بۆ بەهێز نییە لەگەڵ لە چاو کۆڵۆمبیا پردوگالە نا نا لەگەڵ کۆڵۆمبیا باشترین یاری کرد ئۆزبەکستان یەکێک بوو لەو تیپانەی بە ڕاستەوخۆ لە لە کیشوەری چاو ئاسیا پردوگالە وەستاوەتەوە. ئەو ئاسان با بڵێین ئاسانە لە چاو ئەخر پردوگالە نا یاریی باشی نەکرد. بێهێزی ئۆزبەکستانە کە پێنج گۆڵی لێکرا یا ئەوەتا پورتوگال یاریی باشی کرد کە پێنج گۆڵی هەردوو کرد. هەردوو لە بە هەردوو دیوەکەیان ڕاستە. نا من باوەڕم وایە بە بەهێزی هەردوو دیوەکەیان پورتوگالە کە ڕاستە. پورتوگال پێنج گۆڵی کرد چونکە ئۆزباکستان نوێنەرێکی بەهێزی کیشوەری هەردووکی ئاسیا دروست بووە کرد لە و گۆڵیشی تۆمار کرد پاڵاوتنەوە بەڵێ. زۆر زۆر باش هاتووە و یاری پێشووش بۆ کۆڵۆمبیا گەر یەکێ بینەری یاریەکەی ئۆزباکستان و کۆڵۆمبیا بووبێ دەزانێ کە ئەم هەڵبژاردەیە چەند بە باشی مامەڵەی کردووە لەگەڵ کۆڵۆمبیا تەنانەت کۆڵۆمبیا لە کۆتا ساتەکانا نەتیجەی حەسم یعنی کرد ئەگەر بەرامبەر بە یعنی ئەگەر کۆڵۆم ئۆزبەک بەرامبەر بە ئۆزباکستان. ئۆزبەکستان بەرگریی زۆر ڕێکخراوتری هەبووایە تۆزێک توندتر یارییان کردایە ئەو پێنج گۆڵە سێ گۆڵی لانی کەم تۆمار ناکرا بەو هەلی گۆڵانەی دروستیان کرد. ئەکرێ بڵێین نەخێر گۆڵێ تۆمار ئەکرا قسەکەی تۆ بەڵام ئەشکرێ بڵێین شەش گۆڵیش تۆمار ئەکرا چونکە تۆ وەرە سەر شێوازی گۆڵەکانی پرتوگال چۆن بوو. تۆ تۆپێک خۆدزینەوەی یاریزانەکە گۆڵ تۆمارەکە تۆپێک لێدانی ڕاستەوخۆیە تۆپێک لە هێرشی ئۆزباکستانەوە هاتووە بۆ گۆڵ هەبێت تۆ بە انفراد گۆڵی لەسەر تۆمار تۆپێک لە pressing ەوە ئەبێ بە هەڵە گۆڵ لەسەر تۆمارەکە یعنی بەجدی پێ دەڵێم ئۆزباکستان تیپێکی خراپ نییە لە زۆر تیپی دیکەی بەشداری مۆندیال زۆر باشتر لە پاڵاوتنەکانی مۆندیالیش ئاستێکی زۆر بەرزی پێشکەش کردووە ئۆزباکستان و جگە لەوەش ئەوەی بینەری یاری یعنی من حەزەکەم بۆ بۆیە دایم حەزەکەم ئەڵێم خۆزگە شەونخونی بکرا بە دیار بینینی هەموو یارەکانی مۆندیالەوە بڕوا بکە ئۆزباکستان بەرامبەر بە کۆڵۆمبیا ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد ئاستێکی زۆر زۆر بەرزی پێشکەش کرد لە کۆتا ساتەکانیش ئەنجامی یارەکەی لەدەستدا بەرامبەر بە کۆڵۆمبیا یعنی هەڵبژاردەیەکی زۆر تۆکمە بوو بەرامبەر بە کۆڵۆمبیا باش بۆیە یعنی من پێت ئەڵێم ئەڵێم ئۆزباکستان هەڵبژاردەیەکی هێندە خراپ نییە لە چ هەڵبژاردەکانی دیکە و یەکێکە لە هەڵبژاردە باشەکانی کیشوەری ئاسیا لە دوای یابان و ئوستوڕالیا و کۆریاوە. یانی لە پێش سعودیەوەیە، لە پێش عێراقەوەیە، لە پێش زۆر هەڵبژاردەی ترەوەیە. ئۆزپاکستان زۆر کاکە ئۆزپاکستان خۆسانۆڤی لە مانچستەر سیتی یاریەکە بۆ سێ یاریزانەکانی تریکە. ئێمە هەڵبژاردەی بۆ خراپە. باش کاک محەممەد سابیر ئۆزبەگستان تاقیکردنەوەیکی گەورە نییە و دەرخەری ئاست نییە ئەسڵەن خراپترین یاری مۆندیالیان کرد بەس ئیتر هاندرانی ئەو کابرایە دڵی خۆیان دەنەوە کاک محەممەد سابیر جلی ئەرژەنتینی لەبەرە تەوان سڵاو ڕێزمان بۆ تێ بەڵام من پێم وایە گروپی ئەرژەنتینیش هەر بەقە گروپی پرتوگال هیچی کە زیاتر عنی جەزائیر هیچ نییە هەر هیچ نییە ینی تیپێکی زۆر خراپ بوو بەرامبەر ئەرژەنتین ینی ئوردن هەر تیپ نییە بەرامبەر ئەرژەنتین نەمسا هەر ینی بۆیە ئەوەی کە لەو کۆمەڵە من حەزم خۆم جوابی بەمە بەڕاستی ئەوەی ببورن ئەوەی کە ئەو کۆمەڵەی ئەرژەنتین ینی هەر بەقەدەر کۆمەڵەکەی پرتوگال قورسە و قورسیش نیە چونکە کۆڵۆمبیا تیپێکی باش کۆڵۆمبیا کۆمەڵەکەم مەکە وەڵامەکە بەم جۆرە بێ ئەو سێ هەڵبژاردەی کە لەم گروپیان هیچیان نیو هێندەی ئەرجنتین. ناو و ناوبانگ و ئاست و ڕۆڵیان نی. نەخێر. بابەتەکە لێرەوە بێ ئێمە مقاڕەنەی تیپەکان ناکەین نەمسا لە کوێ باشتر نا بەم جۆرە نا بەس بابەتەکە لێرەوەیە ئەگەر بەراوردکاریە هەبێ لە نێوان هەڵبژاردەی ئەرجەنتین و سێ ڕکابەرەکەی لە کۆمەڵەکەیە هیچ بەراوردکاریەکی هیچ بەرەکەی یانی کاکە ئێوە یاریەکەم جزایری تا بین جزایری هیچ پێشکەش نەکرد یاری دووەمی نەمسا تیپێکی هێندە پڕ لە تەکتیک و هین نیە ئوردنەوە ئوردن هەر لێ بێتەوە بەرامبەریان کاک دارا کاپتن داراش پەیامێکی بۆ تۆ هەیە پیرۆزە لە هاندرانی کریستیانۆ بە ئەوانیش تۆزێک شەحم بنەوە حەمە گیان پێمان بڵێ کوا شوێن دەستی کەنەڤارۆ هێندەی ئارنۆڵدی پێ نەکراوە. ئەوە بە نەفەسی کاک دارا تەبعەن بە نەفەسی هاندەرێکی ئەرجەنتین ڕێزمان هەیە. کاکە ئێمە کاناڤارۆ ئەونە ئیشمان پێی بوو کە سەرکردایەتی تەڵێ کرد بۆ بردنەوەی کاسی عالەم ڕاهێنەرە لە کوێ ڕاهێنەرە و ئەزانی چۆنە خۆی تایبەتمەندییەک هەیە ڕۆحیەتێک هەیە لە هاندەری ئەرجەنتینە بە تایبەت من پێتەڵێم من بۆ ئیتالیا ئەو ڕۆحیەتەم نییە ئەوان لە باسکە لە بالە لەمە لەمە ئا من حەزەکەم یعنی بردنەوەی ئیتالی بینم بەڵام بۆ نمونە کاناڤارۆ سەرکەوتوو بێ لە شکست بێنێ لە ئۆزباکستانە من هیچ مەبەستێکم نییە و هیچیش بەخوای گەورە هەر ئاگاشم لێ نەبوو کە بوو بە ڕانەری ئۆزباکستان یعنی هیچ گرنگ نییە لە ئیلا بۆیشە بەڵام ئەوان نا بەو نەفەسەی خۆیان وەکو ئۆزباکستانیش ئۆزباکستان بەس بەشداریکردنەکەی لە مۆندیالە ئەگەرچی کاناڤارۆش سەری نەخستووە کاناڤارۆ سەری نەخستووە بۆ مۆندیال بەڵام بەشداریکردنەکەی گرنگە و یەکەم یاریش گۆڵێکیان تۆمار کرد بە هەمان شێوە هەر گرنگە بۆیە یعنی ئەمە تایبەتمەندی خۆیان بۆ خۆیان چاوەڕێکرێ و لەوەی کە باش کاناڤارۆ ئیزافە بکە قورسە تۆ بتوانانی ئیزافەیە لە ئۆزباکستان باشە با یەک دوو کۆمێنتر بخوێنمەوە کاک هیوادارم کاک شادڵ هیوادارم کاک میر ڕای گۆڕی بێ لەسەر ڕۆناڵدۆ ئەوە چیە ڕای چیم گۆڕی بێ لەسەر ڕۆناڵدۆ ڕام هەر ئەوەیە پێشتر هەمان قسەم کردووە وتومە ڕۆناڵدۆ ئەو یاریزانە نییە دەستی بۆ ببرێ بەڵام تۆ هەڵی گۆڵە بۆ دروست نەکرد و لە دوو یارییا گۆڵی نەکرد ئەبێ هەڵوێستەی بەرامبەر بگیرێتە بەر هەر هەمان لەسەر هەمان ڕەئیەسی خۆم. باشە کاک بەختیار تا ڕادەیەک پرتوگال یاریکی جەماعیان کرد بێگومان وابوو کاک بەختیار کاک هارون وەڵا کۆمەڵەی پرتوگال بەهێزترە لەگەڵتان کۆمەڵی پرتوگال لە کۆمەڵەی ئەرژەنتین بەهێزترە بەڕێی من کاک محمد دیسان هەر تۆڵە یاری داهاتوو ئەگەر کۆڵۆمبیا بە پێکهاتەی سەرەکی یاری بکەی ئەبینین چی لێ دێ ئۆزبەکستان نەیزانی لە هێرشەکە تۆپەکان چی لێ بکەن کاک گۆران بەس نەمسا و جەزائیریش سەدقات یاری باشتریان کرد لە چاو ئۆزبەکستان وەڵا من نازانم یاریکردنی نەمسا و نەمسا تا ڕادەیەک بەس نازانم یاریکردنی جەزائیر بە تایبەتی لە تایمی دووەما بەرامبەر ئەرژەنتین تۆ پێم بڵێ چی کرد جەزائیر تایمی دووەم یانی جەزائیر هیچی پێشکەش نەکرد تایمی دووەم هیچ شتێکی جوانم لە جەزائیر لە تایمی دووەم نەبینی کاک هیچم نەبینی بۆیە لەگەڵت نیم کاک محەممەد بداوای لێبوردنەوە باش حەمە گیان با پرتوگال بەجێ بێڵین میرە لە تۆ هەڵبژاردە ئینگڵتەرا یاری یەکەم یاریەکی زۆر خۆی حەن حەزمەکە تا بانگی بەیانی یاریەکەی کرواتیا و ئینگڵتەرا بەردەوام بێ یەکێ بوو لە یاری خۆشەکان بەڵام بەهۆی لایەنێکی یاریەکەی ئەمشەو کە غانا بوو کە یاریەکی تەواو بەرگریەکی چڕی ناوچەیی کرد یعنی یانزە یاریزان بەرگریە کرد یعنی بەڵام سەرکەوتوش بوون لە پلانەکەیان نەیانهێشت ئینگڵتەرا گۆڵ تۆمار بکات پلانی یاریکردنی بەم شێوەیە بواتە ناوە بۆی خاڵە بەدەست بێنێ خۆ یعنی ڕوون و ئاشکرا بوو یاریەکەی خاڵێکیش بەدەست هێنا ئێستا دوو تیپ خاوەنێکی چوار خاڵن یاری داهاتووی غانا بەرامبەر بە کرواتیا ئاسان نابێ بەڵام ئینگڵتەرا برنەوەی حەسمە تەقریبا بەرامبەر بە پەنەمە سەبارەت بە ئاستی ئینگڵتەرا. گۆران گیان تۆ کە بەرامبەر هەڵبژاردەی جاریەکەیت تۆزێک یاری کراوە لەگەڵا کا بۆ نمونە هاوشێوەی جیاوازی نێوان کرواتیا و غانا ئەم شەوە بوو کرواتیا هەنێ جار زیاتر دابەزی هێرشی ئەکرد ئەمانەش مەساحەی بۆ ئینگلتەرا دروست ئەکرد بۆیە یاریکی بە چێژمانە بین بەڵام تۆ کەی سێر یاری ئینگلتەرا و غاناکەی غانا وەخو وتە بۆ یەک خاڵ هاتوو خاڵێک بۆ ئەو حساب کە سێ خاڵە باشە یەتە یاریگاوە بە بەرگریەکی چڕ بە بەرگریەکی ڕێکخراو بە قوتێکی جەستەیی زۆر زۆر باش یاریزانان باڵایان بەرز یعنی بە ئاسانی ناتوانرێت گۆڵیان لێ تۆمار کە دیقەت بە یاریزانانی ئینگلتەرا زۆربەی ڕێگەکانیان تاکردەوە هەم لە بە تۆپی بەرز هەم بە لێدانی تۆپ لە دەرەوەی بۆکسی هەڵبژاردەی غانا یعنی بە پاساتی نێوەندی بە هیچ ڕێگایەک نەیانتوانی گۆڵ تۆمار بکەن بۆ بەڵام لەگەڵیشا ئەتوانم بڵێم هەنێ با بڵێن چانس کەمێک یاوەریشان نەبوو تو یعنی یاریزانەکە کە لە لایەتە دەرەوە هاریکین خۆ لە بەردەمی گۆڵەکەی ئەم تۆپە بەرزە بۆچی لێیە وایە نە بۆ نە لای لە بەختی هاریکین هاریکین لا چۆن گۆڵ ناکە خۆی وتیان نازانم جادووگەرەکە جادووی لە هاریکین کردەوە پێما بەسەری گرت ئیتر بۆیە ئەڵێم مەخسەم چییە مەخسەمێ تۆ غانا کە بە بەرگریکی زۆر چڕ و بەهێز یاریەکە لە ڕووی قوەی بەدەنیەوە زۆر زۆر لە هەندێ یاریزانی ئینگلتەرا باشترن چاوەڕێی ئەوە مەکە یاریی خۆش ببینی، چاوەڕێی ئەوە مەکە یاریی پڕ لە هێرش ببینی، یاریەکە تاکلایەنەیە، بەڵام ئینگلتەرا یانی لە یاریەکەم یاریکی زۆر زۆر باشی کرد، توانی چوار گۆڵە کرواتیا تۆمار بکات و هاریکین ئەو یاریە کە دەستێکی باڵای هەبوو لە بردنەوەی ئینگلتەرا، بەڵام ئەم یاریە هاریکین بەراورد بە یاری ڕابردوو زۆر باش دەرنەکەوت، لە یاری ڕابردوو ئەمان بینی ئەهاتەوە بۆ مەرکەزی شەشی خۆیان. تۆپی لە بەرگریکار و گۆڵپارێز وەرەگرت و خۆی بینای هێرشی دروستەکرد، بەڵام ئەم یارییە هاری کین لەناو بەرگریکارانی غانەیا تەوق درابوو، نەی ئەزانی چی بکا، نەی ئەتوانی چی بکا، بێڵینگهام بڕینەکانی نەمابوو، بەڵام یانی من شتێک هەیە لێرەیا دەکرا دەکرا ساکا زووتر بهێنرایەتە ناوە بۆ لەبەری ساکا یاریزانێکی مەهاری ترە بەراورد بە مادویشی یاریزانێکە توانای ڕاکێشان و توانای ڕووبەڕووبوونەی باشترە لە one v one ە بەڵام بە کۆی گشتی یانی تۆ سەرجەم ڕێگەکان کە تاقی و کردەوە و سەرکەوتوو نەبووی وەک chance یش یاوری نەبوو ئیتر تۆ هەر یەک خاڵ بەدەستێنی ئەگەر تووشی شکستیش محەممەد زۆرێک لە هاندەرانی ئینگڵتەرا چۆن هاندەری بەڕازیل ئەڵێن ئەگەر تاکە تروسکایەک بینین ئەنچلۆتیە. بۆ بۆ ئەوەی کە تا قۆناغەکانی کۆتایی تیپەکە بەرێ، لە ئینگڵتەراش هەمان شت هەیە تەقریبەن. هەروەک قورسایی ئەو ڕازی لە مۆندیالی ئەنچیلۆتی. تەواو دەست خۆش. تۆخێلیش بۆ ئینگڵتەرا ڕاستە؟ بەڵێ. ئەی بۆ یانی یەک پرسیاری زۆر گرینگ دێتە پێشەوە. دەکرێ بڵێین شوێن دەستی تۆخێل دەرنەکەوت یانی تۆخێل نەیتوانی زەفەر بەم بەرگری کارە چڕە ناوچ یانی ئەو ئەکرێ ئەم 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 بەرامبەر بوونە لەسەر شانی تۆخێل بێ؟ یانی تایمی دووەم نەیتوانی چونکە تایمی یەکەم تەواو یانی ڕێک دەرخەری تایمی دووەمیش بوو تایمی دووەم نەیتوانی حلولی پێ بێ ئەمە دەکرێ بڵێین ئەمە شکستی تۆخێلە؟ وەڵاهی من 100% بە پێچەوانەوە باش. پێم وایە ئینگلتەرا یاریی زۆر باشی کرد منیش پێم وایە یاریی 100% پێم وایە ئێ و ئەنجامێکی زۆر زۆر باش بوو بۆ لەبەری کۆمەڵێک گۆڕانکاری لە پێکهاتەکەی تۆخێڵا ڕووی یابوو ئەو گۆڕانکاریانەشی کردی گۆڕانکاری جیاواز بوو بەڵێ. و غانا هاوکاری ئینگلتەرای کرد کە ڕێگەی جیاوازی گۆڵکردن بەکاربێنێ بەڵام پێی نەگەیشت، ئەم یاری قۆناغی کۆمەڵانە بۆ سوودوەرگرتنە لە هەڵەکان. ئینگلتەرا فێربوو لەم یارییەوانە کە تۆخێڵ بڕوات و ئیش لەسەر چی بکا، ئەگەر تیپێک بەرگری ناوچەیی بەرامبەر بکردی چۆن ڕووبەڕوویە بیتەوانێ و چۆن حلولەکانی گۆڵکردنە دۆزیتەوانێ و چۆن محاوەلەیەکەی، چونکە بیرت نەچێ ئەم یارییە ئێمە گۆڕانکاری ئۆرێلیمان هەبوو، بۆ سپێنس و گۆڕانکاری ستۆنزمان هەبوو بۆ گویهی کە ئەمە دوو گۆڕانکاری گەورە بوون کە تۆخێڵ ئەنجامی دابوو لە تیپەکەی لە کۆتا خولەکان دەناوە مەبەست مەبەست دوو گۆڕانکاری بوو لە پێگاتی سەرەکیە ئەوەشی کە هەبوو خۆی کۆمەڵە گۆڕانکاری تری کرد لە کۆی گشتی کە بێلنگام وەکو پێویستە ئەم یاریە دەرنەکەوت یعنی بەدیلەکان تاقیەکات و ئیزەی بەشداری پێکرد و ئەگەر من یعنی من بڕوام وایە من لە جێگەی تۆخێڵ بوومە هاری کینیشمە بردمە دەرەوانە یاریزانێکی ترم یاری پێکرد بۆی تاقیکردنەوەکانم زیاتر بێ یعنی من پاژەوەی تۆخێڵ game یەکەم بە بێ گۆڵاتە دەرەوان ئەگەر چی یارەکەی وەکو دەستپێک وەکو تاقیکردنەوە سێکرد کە game یەکەمیش بێ گۆڵاتە دەرەوە game ی دووەمیش بەمانشەوە لەگەڵ ئەمانەشا بە هەمووی ئینگلتەرا یاریی زۆر perfect ی کرد، ئەنواعی شێوازی گۆڵکردنی بەکارهێنا، کۆنتڕۆڵی تەواوی تۆپی کرد، کۆنتڕۆڵی تەواوی یاریگای کرد، مەترسی xG سەروو یەک بەرز بۆوانێ کە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە نزیکی 1.3 بۆوانێ کە ئەمە بۆ ئینگلتەرا زۆر زۆر گرنگە لە یاریی هیچ یەکویچا کە لە یاریی هیچویچا کە تۆ بتوانانی ئەو نەمەترسی دروستکەی. بۆیە ئەچمەوە سەر سەرەتای قسەکانی خۆمان. بۆ قۆناغی کۆمەڵەکان هەڵسەنگاندنی ئینگلتەرا بکەین، بەم یارییە شەوانێ ئینگلتەرا یاریی perfect ی کردووە، تاقیکردنەوەیەکی زۆر زۆر باشی کردووە، نەدۆڕان بەرامبەر بە غانا تۆ گرنگە بۆ لەبەر یاری پێشوو تۆ چوار گۆڵت تۆمار کردووە، یاری داهاتووشت لەگەڵ پەنەمایە، ئینجا ئێمە بیریشمان نەچێ غانا یاری پێشووش بەرامبەر بە پەنەما کۆتا خولەکەکان گۆڵی تۆمار کرد. کۆتا خولەکان گۆڵی تۆمار کرد، ئەم یاریەش بە هەمان ڕیتم هاتە ناوانێ. ئەوەی کە بۆ ئینگلتەرا گرنگە ئەگەری پێشەنگی گروپەکەیەتی کە بە دڵنیایی ئەیگرێ و سەرکەوتنێتی بۆ قۆناغی داهاتوو، ئاساییە بە حەوت خاڵەوە سەرکەوی بە نۆ خاڵەوە سەرکەوی گرنگ پێشەنگی گروپەکەت بگری، لەبەرئەوە هەموو شتێک بۆ ئینگلتەرا لەسەر ڕێگەیەکی ڕاستە و من پێم وایە غاناش خزمەتێکی باشی بە تۆخێڵ کرد لەوەی کە پلانی B و C زیاتر کا بۆ ئینگلتەرا. لەم گروپەیە ڕکابەرێکە لە نێوان لە یاری سێیەمە لە نێوان کرواتیا و غانا ئەبێ، کرواتیا ئەمڕۆ بەرامبەر بە پەنەما یارییەکە. بەرەبەیانی ئەمڕۆ کرواتیا هەلی بردنەوەی هەیە بەرامبەر بە پەنەما. گۆران گیان کرواتیا دیقەت بەین لە چەند ساڵانی پێشووترا هەندێ جار لە لایەنی هێرشبەریەوە تا ڕادەیەک باشترن بەڵام لە لایەنی بەرگریەوە کەمتر پتەون بەراورد بە مۆندیالی ڕابردوو بۆ لەبەرەوەی هەندێ یاریزانی تیا یانی تەمەنی هەڵکشاوە هەندێ یاریزانی لاوی تیا یانی بە کۆی گشتی ئەمانە کرواتیا ئاستی باشە بەڵام ئەوە ئەوەش نییە بڵین ئاستێکی زۆر perfect ی هەیە بەڵام من لەو باوەڕایم یانی ئەمشەو کرواتیا بە ئاسانی نەک بە ئاسانی ئاستەنگی بۆ دروست ئەبێت بەڵام تیپیشی ئەوەنە بێهێزیش نییە بڵین. لەم کۆمەڵەیە ڕەنگ بێت نەتوانێت با بڵێن سەر بکەوێت یان بە قورسی سەر بکەوێت تۆ بەرامبەر ئینگلتەرا تووشی شکست بووە یاری ئەم شەو ینی ئەبێ بیباتەوە تۆ معقولەتی یانێ کرواتیا لە قۆناغی یەکەم و لە قۆناغی کۆمەڵەکانە بۆ منە با بڵێن سەر نەکەوێت یان با بڵێن یەکێک بێ لەو هەڵبژاردانەی کە بە باشترین سێیەم سەر بکەوێت خاوەنی چەند یاریزانێکە مۆدریچ ڕاستە یاریزانەکە تەمەنی کردووە، ڕاستە یاریزانەکە توانای ئەوە نییە بە کاملی 90 دەقە یاری بکات، بەڵام سوود لە ئەزموونەکەی وەرگیرێ، سوود با بڵێین لە تۆپ هێشتنەوە لای خۆی وەرەگیرێ، بۆیە من باوەڕم وایە یانی ئەمشەو یاری کرواتیا ئەتوانێت توانای ئەوەی هەیە کە سەر محەممەد یانی ئێستا دەست خۆش غاناش لەم کۆمەڵەیە تقریبا وەکو باشترین ئەگەر بۆ لە یاری دۆڕێنێ ئەگەرێکی زۆری بە چوار سێ تیپ سەرەکەون لەم کۆمەڵەیە باشە. ئەمە ئەبێ ئەگەر ئەم شەو کرواتیا بیبات. بیبات. ئەگەر ئەم شەو کرواتیا بیبات. ئەگەر ئەم شەو کرواتیا کرواتیا بردنەوە لە پەنەما ئاسانە؟ وەڵاهی زاهیرەن پەنەما یاریی گەورەی بەرامبەر بە غانا کرد بەڵام بەپێی quality و بەپێی هەموو شتێک ئەبێ کرواتیا ئەم شەو ڕێگەی سەرکەوتنە بدۆزێتەوە بەرامبەر بە پەنەما. ناچارە. چونکە تۆ ناکرێ دانیشی مۆندیالی ڕابردوو پلەی سێیەمت دەستەبەر کردو ئێستا دانیشی لە قۆناغی کۆمەڵەکانە ماڵاوایکی لە کاتێکا تۆ لە ڕێگەی چەوەندە قورسانی یعنی تۆ بۆ نمونە دوا یاری غانا شکست بێنی ماڵاوەیەکی تەبیعیە وەکو باشترین سێم سەرنەکەی بەس تۆ لە بەرامبەر پانە پەنەما هیوای گەشتن بە قۆناغی داهاتوو لە دەست بی چونکە شکستی کرواتیا واتای نەمانی هیچ دەرفەتێک نە بۆ پلەی سێم نە بۆ پلەی دووەم. هیچ خاڵێکی نابێت شتەکە زۆر زۆر قورسە بۆ کرواتیا بۆیە دالیچ دەبێ یامیانی هەرچووی زلاتکۆ دالیچ ئەم یاریە ئەم شەو و پێکهاتەکەشی ئێستا گۆڕانکاری زۆری تیا کردووە من بیرمە یۆرۆی 2024 باسم لەوە کرد کە کرواتیا بێ بە مفاجەئەی یۆرۆ و قۆناغی کۆمەڵەکان ماڵاواییەکە یعنی باسمان لە هەڵبژاردەی بیواکرد کرد لەگەڵ جەماعەتی خۆمانە بالفعل قسەکەم سەد بۆ لەبرێ ئەو کاتە پێکهاتەکەی کرواتیا نوێگەری تیا نەبوو ئێستا لە پاڵ یاریزانە بە ئەزموونەکانە کە ماوەتەوانێ نوێگەری کراوە لە کرواتیا کۆمەڵە یاریزانی نوێ بەشدارن لەگەڵ پێکهاتەکە بۆیە یعنی ئەم کرواتیایە جیاوازە لە کرواتیا یۆرۆی 2024 کە لە قۆناغی یەکەما ماڵاوای کرد ئەم هەڵبژاردەیە نوێبوونەوەی تایە بۆیە ناکرێت ئێمە یعنی من باگەرێکی زۆر لەم گروپەیە پێ دەڵێم کرواتیا شوغانا شو ئینگلتەراش ئەگەنە قۆناغی داهاتوو. محەمەد حەزەکەم دوا قسەکانمان لەسەر ئەگەری سەرکەوتنی هەڵبژاردەی عێراق بێ بۆ وەکو باشترین سێیەم کە دیارە دوێنێ شەو بەرامبەر بە فەڕەنسا شکستی هێنا تایمێکی یەکەمی زۆر باشی بەڕێکە بەڵام تایمی دووەم بەهۆی ئەو کەشە خراپەوە ناچمە سەر هەرگەرە هەڵگری بۆ بەرنامەی بۆ بەرنامەیەکی تر بۆ با یاری دووەمی کۆمەڵەکان تەواو ناچمە سەر هین ناچمە سەر یاری ئەگەری حەقیقی نییە با تەواو بن. نا ئەمەوێ پێک پرسیار کەم ناچمە سەر یاری عێراق باسی عێراق ناکەم باسی ئەنجامی نەرویج بەرامبەر بە سەنیگال کە بە سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ بردەوە ئەمەوێ لە ڕوانگەی ئەو یاریەوە یان لە ڕوانگەی ئەم دوو یاری عێراقەوە کە هیوایەک بدەی بە هاندەرانی عێراق چونکە ئەگەر لە سەنیگال بباتەوە عێراق وەکو باشترین سێم ڕەنگە بڕاتە قۆناغی 32 هەل هەیە لە سەنیگال بباتەوە بەو ئاستەی کە بەرامبەر نەرویج و چونکە بەڕاستی محمد لێت نەشارمەوە یانی عێراقێکی خراپمان نەبینی وەکو یاریکردن یانی بەڕاستی زیدان ئیقبال دوێنێ شەو یاریکی عێراق لە کۆمەڵێکی لە کۆمەڵێکی تریشا وایە ڕەنگ بوو چانسێکی سەرکەوتنی زۆر زیاتری هەبێ. بێگومان لە بۆ منە کۆمەڵێکی وەکو کۆمەڵی ئەردەن و ئەوانە بوایە یانی ئەردەن و جەزائیر و ئەوانە ڕەنگە یانی بۆ منە کۆمەڵی ئەرژەنتینا بوایە لەگەڵ ئەردەن و جەزائیر ڕەنگە چانسی سەرکەوتنی هەبوایە وانیە؟ ئا کەواتە چانسی هەیە بەرامبەر سەنیگال؟ نایبینم. چانس نابینی بەرامبەر سەنیگال. بیشی باتەوە بەرامبەر بە سەنیگال لام قورسە عێراق بەو ناقسە زۆرەوانێ بە سێ خاڵ بگاتە قۆناغی داهاتوو چونکە باشترین دەرفەت تۆ بردنەوە لە سەنیگال وا توانی تۆ دووی سەرکەوتنت تۆمار کرد دوو هیچ بە واتای چییەت بۆ عێراق بە واتای جیاوازی گۆڵەکانەیە بۆ ناقس چوار لە ناقس شەشەوە بیتە ناقس چوار یانی بە هەموو ئەم پێوەرانە عێراق ڕیزبەندی فیفا لە بەرژەوەندی نیە لە باشترین سیەمەکان، ئەوەی کە لە بەرژەوەندیەتی گۆڵە. ناتوانێت گۆڵێکی زۆر بکا بەرامبەر بە قورسە زۆر قورسە. ئەڵێم باشترین حاڵەت تۆ توانی دوو هیچ لە سەنیگال بەریتەوە کە بگرە من سەرکەوتنی بەرامبەر بە سەنیگالیش بە قورسە بینم بەڵام تۆ لە باشترین حاڵەتا تۆ دوو هیچ ئەیبەیتەوە ئەگەر سەیری زروفی کۆمەڵەکان کەین بە تایبەتی با ئەمشەو کۆتایی بێت یانی تۆزێ شتەکان زۆر زۆر قورسە بێت. زۆر باشە میرێ تۆ دوا قسەم کاتمان درەنگە دوا قسەم لەسەر ئەوە پێ بڵێ عێراق هەلی هەیە بەرامبەر بە سەنیگال. عێراق بە گشتی لەم دوو یاریەی ڕابردووە باشترین یاری خۆی کرد. باش. چی وای لێ کرد؟ هەڵەی تاکی یاریزان، هەڵەی تاکی گۆڵپارێز. و ئەم هەڵەیەش نەبوایە هەر لە یاری یەکەمەوە بە بەو شێوە قورسە نادۆڕا، ئەو جیاوازی گۆڵە بەو شێوازە نابوو و بەرامبەر فەڕەنساش یانی. ئەو هەڵەیە نەبوایە یانی ڕەنگ بێت ڕەنگ بێت شتەکان بەو شێوەیە قورس نەبوونایە بەڵام تۆ تاکە هیوای تۆ بۆ ئەوی کە باش یاری و کردبێ بەرامبەری و بوتوانیە بە ئەنجامێکی باش بیتەرەوە لە یارەکە یاری نەرویج بوو تۆ سەیری یاری سەنیگال کە سەنیگال باسی ڕابردوو مەکە ڕابردوو باسی سەنیگال خۆ جارێ ڕووی نایەوە باشە. باشە سەنیگال یاریزانانی زۆربیان یاریزانی باشن سێریکە مانی هەیە بۆ زۆر باش سێریکە لە ڕووی توانای جستیەوە هەر زۆر زۆر باشن یعنی دوێنێ بینیمان چۆن بەرامبەر نەرویج یاری کرد یاری ڕابردووە بینیمان چۆن بەرامبەر فەڕەنسا یاری کرد لە تایمی یەکەمە یعنی بە کۆی گشتی ئەمانە پێماڵێ عێراق بەڕاستی یعنی شتەکە دەستی خۆیان نەماوە بۆ لەبەری سەنیگالیش هەڵبژاردێکی زۆر قورسە ڕاست بەڵام بە یاری تۆ باشی بەڵام بە ئەنجام کێشەکانت چیە؟ کێشەکانەوە تۆ هەڵەی تاکە هەیە هەڵەی تاک تۆ ئەنجامەکانی وا لێکردووی. باش حەمە جوابی ئەوە وەرنەگرت کە وتم حەزەکەم حەمە پێم بڵێ هەڵەی یان هەڵەنی من لە یاریەکەم پێم وابوو کە وەرنە ڕۆناڵدۆش ناتوانێت 90 خولەکی ڕێک یاری بکە ئەمەوێت پێم بڵێ کاکە بڵێ هەڵەی چونکە من ئەها شت لە تۆ وەرەگرم بڵێ هەڵەیە بێ هەڵ. خۆ یەک بابەت زۆر چونکە ئەوە گرنگە بۆ هەموو بەڕاستی هاوڕێیان. حەمە گیان ئەوە ئەوە بەڕاستی پرسیاری زۆرێکیشە ئەوە. باش باش با من پێت بڵێم. ئەها. من زۆر سەراحەت قسەت بۆ ئەکەم. باش. بە بێ ئەوەی موراعاتی دڵی هیچ کەسێک بکەم. تەواو بێگومان وایە باش. بڕوا بکە قسەی تەندروست ئەوەیە کە هەرگیز قسەی وەسف، ڕەخنە، هەموو شتێ لەبارەی میسیەوە لە هاندەری ڕۆناڵدۆ وەرمەگرە. بە هیچ جۆرێک. یانی ئێمە بۆ هەمووی وا ئەڵێم. بە پێچەوانەشەوە؟ بە هیچ جۆرێکیش هەمووی، ڕەخنە، ستایش، هەموو شتێک لە هاندەری میسی وەرمەگرە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ. چونکە ناگەیتە ڕێگەی تەندروست. من ئەو ڤیدیۆی هێنریم بینی ئەنجەونەی تر تەیدی و قسەی خۆمەکەم چونکە زۆر کات من ئەم قسەیەم کردووە. وتومە قەت قسەی هاندەری ڕۆناڵدۆ لە میسی وەرناگرم، قەت قسەی میسیش لە هاندەری ڕۆناڵدۆ وەرناگرم، چونکە کەسیان ناتوان بەو دیوە جوانە تۆپی پێ ببینن. نەخێر. ئێستا بە نمونە تەنیا خۆمان هاندەری میسیە، تۆ کێشەت چیە لەگەڵ پێکهاتەی ئۆزباکستانە؟ وەڵی من من هاندەری سەرسەختی میسی بم پێنج گۆڵی تۆمار کردبێ خوایەکە ڕۆناڵدۆ لەولا پێنجێ. مێسی سەرکردایەتی ئەرجەنتینی کردووە لە دوو یاریە پێنج گۆڵی کردووە. ئاوا پاڵی لێ بەڵێ. کەس لە میسی باشتر نییە لە مۆندیالە ئیشم چیە بە ڕۆناڵدۆ ئۆزباکستان ئیشم چیە بە ڕۆناڵدۆ ئۆزباکستان نا نا بە جدی بە جدی ئیشم چیە؟ بەڵێ. پێنج گۆڵم تۆمار کردووە پاڵی لێم و یاریەکەم هاتریکم کردووە یاری دووەم دوو گۆڵم کردووە ئەردەنیش یاریکەم دەرفەتی هاتریکێکی ترم هەیە ئارە واللە. ئۆزباکستان خراپە یا خراپ نییە ڕۆناڵدۆ دوو گۆڵ ئەو کەی موشکیلی منە و کەی پەیوەندی بە منەوە هەیە تەشکیلی ئۆزباکستان خراپە یا بە ئەزانی چی دایم ئەچیتە دیوێکی خراپەوە بە هەمان شێوە بە هەمان شێوە ئێستا بڕۆ دەمی هاندەری ڕۆناڵدۆ بکەرەوانێ ئەڵێی میسی هاتریکێکی جوانی کرد کاکە کارتی سوور بوو شانی کارتی سوور بوو نەیایە ڤیدۆ وەڵا گۆڵی یەکەمی بەرامبەر بە نەمسا فاوڵە کاکە من کەی سەیرکردنی یاریە من باسی خودی میسیت بۆ ئەکەم گۆڵ فاوڵە فاوڵ نیە موشکیلەی من نیە میسی کارتی سوورە شانی کارتی سوورە ئەوە موشکیلەی من نیە من موشکیلەی من چییە موشکیلەی من هەڵسەنگاندنە بۆ ئاستی میسی ئەمە موشکیلەی منە موشکیلەی من نیە ڕۆناڵدۆ بەرامبەر بە مەدەغاشقەر یاریەکە بەرامبەر موشکیلەم بۆ جوڵەی ڕۆ من هەڵسەنگاندن بۆ جوڵەی ڕۆناڵدۆەکەم من هەڵسەنگاندن بۆ قورسایی میسیەکەم بۆیە ئەمە یعنی پێ دەڵێم 100% زۆر پێناسەیەکی جوانە بەڕێزەوانێ گوێیان لێگرم قسەکەیان وەرەگرم بەڵام سێ لەسەر قسەکانی لەگەڵ یای منیش میئە بالمیئە دایم گوێی لێ بگرن بەزیشی پێ بژیت چونکە بەخوا دواتەخە باش سەبارەت بۆی کە تۆ ئەڵێی ڕۆناڵدۆ 90 خولەک یاری کە یاری نەکە هەموو کاتێ ڕۆناڵدۆ بێ 90 خولەک یاری کە بۆ باش بەدیلەکەم کێ؟ گۆنکالۆ ڕامۆسە. گۆنکالۆ ڕامۆس شایانی ئەوەیە لە پورتوگال یاری کە؟ نەوەڵا. ئامارەکانی بایی ئەوەن؟ کورە من پێ لە سەرەتای بەرنامەکە وتم مێژووی پورتوگال لە کریستیانۆ ڕۆناڵدۆ دەست یەک شت بڕیاریش جاری پێشوو قسەی کرد من لەگەڵ قسەکەی بڕیار هاوڕام. وەکو ئەوەی کە تۆ بەو شێوازە یارییەکەی پێویستت بە هێرشبەرێکی سەرڕمە گۆڵە بۆت بکا قەت لەگەڵ ئەوە نیم ڕۆناڵدۆ بەرێتە دەرەوە. باشە بەڵام وەکو ئەوەی کە تۆ هێرشبەرێکی ناو بۆکست ناوێ شێوازی یاریکردنت دەگۆڕی. باش. مارتینێز شێوازی یاریکردنی ئەگۆڕێ پێویستی بە هێرشبەرێکی ناو بۆکس نییە. ڕۆناڵدۆم پێویست بەڵێ بۆ سەرەکی 100% لەگەڵ ئەوەیام ڕۆناڵدۆ بەرێتە دەرەوە. جا ئەو جورئەتەی هەیە شێوازی یاریکردن بگۆڕێ؟ ئەگەر پێویستی بێ بیگۆڕێ. پێویستی بێ ئاخر ئەیگۆڕێ؟ ئەگەر پێویست ئێستا ئەم یارییە مارتینێز لە چاو یاری ڕابردووە گۆڕانکاری نەکرد؟ بەڵێ گۆڕانکاری کردووە. ئیتر بۆچی جورئەتی نییە؟ محەمەد جان گۆڕانکاریەک بە پێ ڕۆناڵدۆ جیاوازە لەوەی گۆڕانکاریەک لەگەڵ ڕۆناڵدۆیە. کاکە ئەزانی چیە بیرکردنەوە لە من هەمیشە ئەڵێم محەمەد جان بەڕاستی ئێستا ڕاهێنەراتیکردنی ڕۆناڵدۆ و میسی زۆر زۆر قورسە بەڕاستی جورئەتی ئەوێ. وەڵاهی ئەو پەڕی شانازیە ڕاهێنەرایەتی میسی شانازی نا بەڵام قورسە جورئەتی ئەوێ بەڕاستی. کاکە ئەگەر یاریزانێک. بە تەمەنی بە گۆچانەوە بە گۆچان بە گۆچانەوە بڕۆن میسی و ڕۆناڵدۆ هەردووکیان هەردووکیان میسی و ڕۆناڵدۆ بە گۆچانەوە بڕۆن ئەگەر هەموو یاریزانەکانی تۆپی پێش چانسی 150 گۆڵکردنیان نەبێت لە یاریەکە ڕۆناڵدۆ و میسی ئیتر بە ڕێژەی لە ڕیژەکان ئێستا بە پێی مۆندیالە میسی ڕێژەی 170 چانسی گۆڵی هەیە ڕۆناڵدۆ بە ڕێژەی لە 155 چانسی گۆڵی هەیە بەدەر لە ئێمپاپێ چونکە ئێمپاپێ ئێستە یاریزانێکە خۆشی یاریەکە و خۆشی گۆڵەکە ئێمپاپێ یعنی زۆر جیاواز دەرکەوتووە من قەناعەتم وایە ئەکرێ غەڵەت بم بۆیە من پێم وایە هەموو کات هەموو کات لەم مۆندیالە بوونی مێسی لە پێشەوە زەروریەتە و ئەبێ هەبێ و دواتریش بوونی ڕۆناڵدۆ زەروریەتە و هەر ئەبێ هەبێ ئەمە قەناعەتی منە. تەواو تەواو میرە گیان سپاس بۆ تۆ حەمە گیان سپاس بۆ ڕوونکردنەوەکانتان سپاس بۆ هاوکارانی خۆشەویستم کە ماندوو بن لەگەڵمان بەم کاتە درەنگە سپاس بۆ بینەری ئێوە خۆشەویستان ئینشەڵا شەوانی مۆندیال بەردەوامە بین خواتان لەگەڵ.